بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی سیدنا محمد وعلی آله وصحبه اجمعین. خۆشەویستانم سەلام و ڕەحمەت و بەرەکەتی خوای گەورەتان بەسەرا بڕژێت. جارێک تر لە بەرنامەی شیرین چا لە کەناڵی ئاسمانی پەیام بە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست گەیشتمەوە بۆ یەکێک لە ئەڵقە زۆر جوان و پڕ لە ماناکان، ئەو ئەڵقانەی کە زۆر بە تامەزرۆییەوە ئێوەی ئازیز و خۆشەویست و بینەران و بیسەرانی بەرنامەکەمان چاوەڕوانی ئەکەن، کە ئەویش ئەڵقەکانی نزیک بوونەوەیە لە مردن. ئەم ئەڵقانە زۆر کاریگەرییان لە سەر خەڵکی بە گشتی و بە تایبەتی ئەوانەی ئەزموونەکانیان بینیوە بۆ خودی خۆیان کاریگەرییەکی هێجگار هێجگار فراوانیان هەیە. لەبەرئەوە ئێمە لە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویستاین و ئەڵقەی ئەم جارەمان ئەڵقەیەکە لە ئەڵقەکانی نزیکبوونەوە لە مردن. فەرموون. ئێمە بەردەوام ئەبین ان شاء اللە لە گێڕانەوە و لە بەسەرکردنەوە و لە گەشتکردن بۆ ناسین و ناسینەوەی ئەوانەی کە ئەزموونەکانی نزیکبوونەوە لە مردنیان بینیوە. بەدوایان ئاگەڕێن. ئاشنامان کەن بەو خۆشەویستانەی کە ئەم ئەزموونانەیان بینیوە و و سەرقاڵی جیهانی ناوەوەی خۆیانن. ئازیزانم زۆر جار ئەوانەی ئەم ئەزموونانەیان بینیوە بەشێک لەوەی کە نایگێڕنەوە و قسەی لەسەر ناکەن ئەوەیە کە ئەڵێ من خۆم ئەم ئەزموونە بۆ خودی خۆم بینیومە، من خۆم ئەزانم چیم بینیوە، نە ئەگێڕرێتەوە نە باسەکرێت، ئەو جیهانی ڕۆح و دڵی خۆمی ئاوەدان کردۆتەوە، من بە چی بیگەیەنم بە ئێوە، بەڵام وەختێکیش بە ئێمەیە گەیەنێت زۆر شتمان پێگات، وەلەو کان ڕەنگە قەترەیەک بێ لەو دەریایەی کە ئەو کەسانە بینیویانە، جا چ جای ئەوەی کە کەسانێک زۆرتر و فراوانتر ئەو جیهانەیان بینیبێت. خۆشەویستان ئێمە لە خزمەت برایەکی زۆر ئازیز و خۆشەویستاین، هاتین بۆ شاری سەیسایەقی خۆشەویست لە خزمەت برای بەڕێز و خۆشەویستمان کاکە سەلام سەنگاوی کە دیاردەی ئەزموونی نزیکبوونەوە لە مردنی بینیوە. پێمان خۆشە لە زمانی خۆیەوە بیبیستین و کۆمەڵێ پرسیار دەربارەی ئەم ئەزموونەی لێ بکەین و کاریگەری ئەم ئەزموونە لە ژیانی کاک سەلاما چی بووە؟ کاک سەلام گیان بەخێر بێی بۆ بەرنامەی شیرین چاو. مامۆستا گیان منیش بەخێرهاتنی ئێوە ئەکەم، ئێوەش بەخێر بێن سەرچاوم. کاک سەلام من ئەپرسم تۆ لە ژیانتا الحمدللە ئێستا باسی ئەوەت کرد وتت دایمە خوا بەزیابێ خەریکی تەسبیحاتم و ئەو تەسبیحاتە بووە بە هۆی شیفای ئەو نەخۆشیانەی کە هەمە. بەس باسی ئەوەیشی کرد کە لە سەرەتای ئاوا زۆر حەزە لە دینداری نەکردووە. بەهۆی چیوە ئاوا دینداریت بەهێز بوو؟ مامۆستا من پێشتر کەسێ بووم لاڕێ بووم، لە ڕابردووە باش نەبووم. لە دوای ئەوە کە با زۆر تولی نەدەمێ من بە خەو بە خەو تۆبەم کرد. خەوێکم بینی لەو خەوەوە تۆبەم کرد. ئیتر دوای مدێ دوای ئەوە نەخۆشی زۆری بۆیە نام نەخۆشی دڵ جەڵدە لێیام جەڵدە لێیام لە سلێمانی ماڵمان لە شێعباس بوو لە سلێمانی جەڵدە لێیام دوایەوە بە شوێنیان نەخۆشی مایدەیشم بۆ هات قورحەی مایدە و دوو سێ جاتر برمیان قەسەرە و شتیان بۆ کردم ئیتر لە حاڵەتێکی وا بووم ئەمزانی کە ئەمرم دایم فکر و مێشکم لای ئەوە بوو ئایا مردن چۆنە؟ ئەبێ مردن چی بێت؟ ئەترسای لە مردن؟ بەڵێ لێ ئەترسام لەبەرئەوەی ڕابردووم باش نەبوو لە مردن زۆر ئەترسام. ئیتر ماڵمان لە سلێمانی بوو لە وەختا نەخۆش ئیتر نەخۆشیەکە زۆری بۆیە نام دایم تەنگە نەفەسە بووم وازم باش نەبوو. نەخۆشەکە هی دڵ بوو؟ بەڵێ نەخۆشی دڵ بوو لەوێ جێوڕێمان باش نەبوو زۆر ئیتر لەوێ بارمان کرد هاتینە سەیسایەق ئیستا لە سەیسایەق دانیشم. پێش ئەوەی لە سەیسایەق خانوویەکمان کڕییە، ئەرزێک بوو، کڕیومە، خانوویەکی تری تیایە، کۆنی قەدیمییە، دیوارەکانی تەقریبەن بڵێم 40 سانتێ پانە بێ، 40 سانت ئەو دەورە دیوارەکانی پانە بێ. گشت عایلەکە لەوێ ئاخەوتین، شەوانە تر ڕۆژ ئەوە جێمان بووە تا بتوانم دوو وەدە بکەمەوە لە لایەکەوە وردە وردە ناو ئەرزەکە. زستان بوو، حدوودی سێ ساڵ پێش ئیستە بوو، تەقریبەن ئەبێت سێ ساڵ ئەبێت، ئینشاڵڵا گەر ڕاستم وتبێ. زستان بوو ڕاکشاین دەور سەعات 10 بۆ یانزەی شەو ببوایە نەبوایە ئەو دەورە ئیتر وەختی خەو بوو مناڵ هەمووی خەوتبوو ڕاکشاین منیش ڕاکشام هەر لە لای مناڵەکانە. تقریبن بڵێم چاوم نەچووە خەو شتەکان چون خەو نەبوو خەو نەبوو. ئەمەی کە بینیت ئەزموونەکە خەو نەبوو؟ نەخێر خەو نەبوو. بینیم کەسێک خەڵکی دێکەمان کە بە شەتێ من لە ژیانیان نەمبینیون تەنیا دوو برای ئەناسم ئیستا ئەوان لەوایە خۆیان گوێیان تێوە بێ بڵێن ئایا بینیومانە یا نەیان بینیوم تەنیا دوو برایانم ئەناسی. بەهۆی چیشەوە نەوبینیون چونکە تۆ لێرە نەبووی دیارە. مناڵ بووم لە ئەنفالەکە ئێمە دێکەمان جێهێشت بە مناڵی بینیومان دوو برایان مەناسی یەکیان عەبدوڵای ناو بوو ئەوە ئەمری خوای کرد لە وەڵگەڕانی سەیارە لە حادیسەی سەیارا بوو ئەمری خوای کرد یەکێتیان فاتیحی ناو بوو دوانەمە ناسی باقەکەی تر ناویان نازانم نەمەناسی. نەیشی بینیون؟ نەم بینی بینیومن دانە دانەیەکیانم بینیوم بڵێم نەمبینیوە بەس گشتیانم نەبینیوە ئینجا ئێمە لە ئەنفالەکە هاتینە بازیان ئیتر من مناڵ بووم ئەوانم نەبینیوەتەوە. دوایی چوویتەتە ئێران؟ دوایی چووینەتە ئێران لە کۆڕەوەکە 2003 هاتوومەتەوە. ئێ من مناڵێ ڕۆیشتوومە لە 78 بۆ 2003 بێیتۆ من کامڵ بووم هاتوومەتەوە ئیستا کەسیان ناناسم ئەوان. شەو کە سەیرم کرد کوڕێکی ئەوان ناوی فەریقە فەریقی ناوە لە دیوارەکەەوە هاتە ئەم دیو ژوورەکەەوە. ئەمە لەم کاتە تۆ خەوتویت؟ نەخەوت نەخەوتبوویت؟ نەخێر نەخەوتوو. نەخەوتبووی. بەس زانیت کە شتێکی سەیر ڕوویاوە لە تۆیا. بەڵێ نەخەوتووم من چاوم بە خەبەرم هەتا پێشەوە سوورەتی ملکمە خوێند و دووخانم وابزانم خوێندوو بۆ دوو سوورەتە دایم زکری خوامە کرد کە پاڵی شەکەوتم هەر دایم دای دای لەڵاکەم تا خەوم پیاکرد تا ئەو دەقەیە خەوم جوان چاوم ئەبینا شتەکان لە دیوارەکەوە هاتە ئەم دیوە من دەرگای ژوورەکەم پێوە داوە ستانە ساردە پەنجەرە گشتی پێوە دراوە لەم دیوارە قەویەوە کە 40 سانت پانە هاتە ئەم دیوە و بەرماڵێکی دانە و دەستی کرە نوێژکردن. ئەم کوڕە کە ناوی فەریقە. ئەم کوڕە ناوی فەریقە. بەس تۆ نازانی ناوی فەریقە و بەس ئەزانی. نەخێر نازانم ناوی فەریقە. چۆن وتیان فەریقە؟ نایزانم کێ تاکو بۆت باسەکەم چۆن زانیوم ئەمە کێیە. بەس کێ پێی وتی فەریقە؟ نازانم شتێ بوو هەر لە خۆی چۆن یەکێ هەست بکا هەست بکا ها چۆن هەست بە هەست پێو بڵێم وەک وایە بە هەست پێو بڵێن تر خۆ کەس قسە لەگەڵا ناکا. بەس دڵنیاش بوویت؟ بەڵێ دڵنیا سەد دەرسەدە کە پێ دەڵێ کە ئەمە ئەو کەسەیە خۆیشت وا هەستەکەی ئەمە چەنەها ساڵە ئەیناسی کە لە ژیانمە نەمدیە وا هەستمە کە چەنەها ساڵە ئەیناسم. وتم باشە وەک فەریق هاتەوە بۆ ماڵمان نوێژەکە بۆ منیش هەڵنەسم دوو ڕکات نوێژکەم. شەو نوێژە دەست نوێژم هەبوو ئەمزانی هەڵسام منیش ئەو لە دیوارەکە چوە دیوە بەس زانیم ئەو فەریقی مامەسالەیە. بەس پێ پێ سەیر نەبوو کە لە دیوارە هاتە ئەم دیو؟ نەخێر هیچ هیچ زۆر زۆر شتێکی ئاسایی بوو بەلامەوە گوابێ بڵێم هەر وایە ژیان وایە یانی ئەو ئاسایی بوو بەلامەوە منیش چوومە بان بەرماڵەکە و چوومە سوژدەوە تقریبا چوار متر لە سەقفەکە چوومە بەرز بوومەوە بەڵێ لەبان سەقفەکەوە چوار متر بەرز بوومەوە بۆ سەر سەقف. چۆن بڵێین تیشکی لایتێک لە دوورە تۆ ئەیدەی لە دیوارێک لە دوور بڵاوەکردنەکەی لە دوورە باریکەکەی لە لای خۆتە لە ناو لایتەکە. من لە ناو ڕۆشناییەکا بووم بڵاوەکەی من لە ناو بڵاوەکەیا بووم باریکەکەی بەرەو ئاسمان بوو. تونەیل بوو چی بوو؟ وەک ڕۆشنایی بوو وەک لایت. ئەینەن بەس گەورە بوو. بەڵێ. پێشۆی گەورە بوو من لەناو گەورەیەتەکەیا بووم باریکەکەی بەرەو ئاسمان ڕۆی ئەم بەشە بڵاوەی من لە ناویا بووم چوار متر بۆ سێ متر چوار متر لە ژوور سەقفەکەوە منی ڕاگرتبوو. ڕایگرتبوویت؟ منی ڕاگرت ئەو شەوقە منی ڕاگر بوو سێ متر بۆ چوار متر بوو بۆیانە بوایە سەقفەکە من جوان سەیری مناڵەکان مەکرد. یانی ئەم سەقفە کە سەربانەکەیە ئەو دیوارە هیچی نەئەبوو بە ڕێگر کە تۆ. نەخێر. نەخێر سەقف هیچ شتێ نەبوو ڕێگر من گشتیانم ئەبینی. لایش نەبوو بە پرسیار کە بۆچی؟ لاشەی خۆشم ئەبینی. لاشەی خۆت ئەبینی. بەڵێ لاشەی خۆم ئەبینی لە خوارەوە لاشەی خۆم کەوتبوو ئەمزانی ئەوە خۆمم یانی بەلایشمەوە تۆزێ سەیر بوو ئایە خۆم لەوێم خۆم لەیرە چی ئەکەم من خۆم لەوێم بەس خۆم لەیرە چی ئەکەم خۆم لە بان بەرماڵەکە بووم. کامیان تۆ بوویت ئەوەی سەرۆ یا ئەوەی خوارەوە؟ هەستمە کرد ئەوەی سەرۆ منم ئەویان هیچ شتێکی نەبوو بەس ئەوەی سەرۆ من بووم وەک بڵێی لە ناوتەنگە بەرەو ژووریشم هەستمە کرد لە سەرۆ بینیومە. ئەمبینی ناوتەنگە بەرەو ژوورم هەیە. هەستی قاچوشتم نەبوو چون شتەکە سووک بووم لە ناو ڕۆشنایەکە. سووک وەک هەوا هەڵم گرێ بەڵێ سووک بووم لە ناو ڕۆشنایەکە سووک بووم بەڵام زۆر خۆشحاڵ بووم. زۆر؟ زۆر زۆر خۆشحاڵ بووم. بۆ؟ نازانم ئەو هەستە نازانم چۆن چۆنیە یانی ئەوە سەیسە باس ناکرێت تۆ بتەوێ بە دەم باسی کەی بڵێ ئەم شتە خۆشحاڵیەکی وای تیا بوو بۆ شێوە بۆ شێوە ئیستا تۆ لەوایە قەت خۆشحاڵی واو بینیوە کاک سەلام؟ ئێستا تۆ لەوایە جەنابت ئەم نیمەڕۆ چێشتێکت بە شێوەیە خواردبێ توانی وەسفی ئەو چێشتە بکەی منیش خواردومە پێشتر ئەزانم چۆنە لەزەتەکەی بەس ئەمە پێشتر نەمدیە و نەیشم بیستووە نە بیستومە بەم شێوە نە بینیومە. هەستەکەی زۆر زۆر خۆشە یعنی وا هەز ناکەی تۆ لە ژیانی دنیا لە چاو ئەوەیە کە من بینیم ئەو خۆشیانەی دنیا هەچی خۆشی هاتیا هەمووی کۆبکەرەوە ناگاتە سانیەکی ئەو خۆشیە. هەستت ئەکرد مردوویت یان نەمردوویت؟ بەڵێ بەڵێ هەستم کرد مردووم هەستم کرد مردووم ئەوە بۆتە گێڕمە دوایە چۆن هاتمەوە هەستمە کرد مردووم ئیتر لەبانە جوان سەیری مناڵەکانمە کرد سەیری عایلەکەم بانگ نەکردن؟ نەخێر بەس سەیریانمە کرد بەس سەیری گشتیانمە کرد هەموویانمە بینی بەڵام فەریقی مامەسالە ڕۆشت لە دیوارەکەەوە ڕۆشتەوە ئەوە ناتەم دیۆ نوێژەکەی کرد ڕۆشتەوە دوایە هاتمۆ هاتمۆ بۆ ناو لاشەکەی خۆم هاتمۆ بۆ ناو لاشەکەی خۆم ئیتر ڕووناکیەکەش نەما. نەخێر نەخێر هاتمۆ ئەم سەقفەکە نەبوو بەرگری ڕێک هاتمۆ دابەزیم چوومە ناو لاشەکەی خۆم یەکسرە پەلامار خێزانەکەم دا وتم هەڵسە وتی چیە وتم هەڵسە کاکە من مردوم وەی ئەزانی تێک چووم وتم بابە خۆ من لە ژیانیان نەچێ نەخۆشیەکی دەرونیم بۆ نەیچێک من ڕاستیتان پێڵم ئیتر بۆیەوە خێزانەکە نۆ زۆربەیان هەڵسان وتم بابە وەڵا ئیسە من مردم ئەلئان ڕۆیشتم چوومە بان سەقفەکە لەوێ سەی ئێوەمە کرد کاکە وەڵی ناونیشانی فەریقی مامەسالە هاو بۆ ماڵمان لوێ نوێژی کرد کورە کاکە ئێمە ئەم شتانە گشت بەسەر هاو بەس فایدەی نییە خۆ بۆچی باسەکەی یانی تۆ سەیرەکە شتێکت بینیە ئەوان تێناگا احتمال هەیە لەوای گاڵتەیشم پێ بکەن چوزان چی ڕووی یاوە. ئەزموونەکانی نزیکبوونەوە لە مردن ژیانە لە ناو ژیانەوەیەکی زۆر زۆر گەورەیە. ئەوانەی کە ئەم ئەزموونانەیان بینیوە، چونکە من لەبەرئەوەی چەند ساڵێکی زۆرە خەریکی ئەم ئەزموونانەم، دراسەیەکی زۆرم لەسەر کردووە. الحمدللە کتێبێکی گەورەمان لەو بوارە هەیە و ان شاء اللە کەوێتە بازاڕ. ژمارەیەکی هێجگار زۆر لە ڤیدۆ و بەسەرهاتی ئەمانە بینیومە و تەرجەمەکانیم وەرگرتووە. ژمارەیەکی زۆر لە خەڵکی کوردستانی خۆمان کە ئەم ئەزموونانەیان بینیوە. بڕواتان هەبێ ئازیزانم هەر هەموویان بە زمانی ڕۆح وتوێژەکەن. کاک سەلام لە وتوێژەکانیا قسەیەکی زۆر جوانی کرد دوایی دوای بەرنامەکە بە منی وت وتی ئەگەر باسی ئەم ئەزمموی نزیکبوونەوە لە مردنە نەبێت بڕوات هەبێ ناتوانم یەک دقیقە قسە بۆ تەلەڤزیۆن بکەم یا بەسەرهات یا چیرۆکێ بگێڕمەوە بەڵام ئەم ئەزموونانە وتوێژی ڕۆحە، عەلاقەی بە خوێنەواری و فەلسەفە و زانست و زمانی جیاوازەوە نییە، زمانی کەسێکی ئەمریکی وەربگرە کە باسی ئەزموونەکانی نزیکبوونەوە لە مردن ئەکا، لەگەڵ کاک سەلام، لەگەڵ کەسێکی ئێرانی، لەگەڵ کەسێکی میسری، هەمان قسە و هەمان باس و هەمان وتوێژی ڕۆحە. جیهانی ڕۆح لە جیهانی بەرزەخا جیهانێکی زۆر زۆر بەرفراوانە. بۆیە زۆرێک لەوانەی ئەم ئەزمونانەیان بینیوە ئەڵێن وەختێک کە تۆ ئەکەویتە ناو جیهانی بەرزەخ وەک ئەوە وایە تازە بە تازە لەدایک بوو بیت وەک ئەوە وایە کەسێک چۆن لە سکی دایکایەتی ئەچێتە ژیانێکی نوێ کە پێڵێن دنیا چەند چاوەکاتەوە بەم دنیا فراوان و گەورە و جوانەیە زۆر زۆر ناوازەترە لەوەی کە لەسکی دایکیایەتی، وەختێ چیتە بەرزەخ زۆر زۆر گەورە و جوانتر و فراوانترە لەوەی کە لە ژیانی دونیا بینیوتە، وەختێ لە بەرزەخیش ئەچیتە قیامەت دوای قیامەت و دوای مەحشەر و دوای بەهەشت و دوای دۆزەخی هەتا هەتایی، ئەگەر ئەو جیهانە ببینی بەرزەخیشێ وەکو دونیا لەلا بچوکە بێتەوە. لەبەرئەوە بەردەوام ئینسان بەرەو فراوانی و بەرەو گەورەیی و بەرەو بینین و بەرەو مشاهدەی زۆر زۆر گەورە و فراوان ئەڕوات. ئازیزانم بە زیکری خوا، بە نوێژەکانتان، بە تاعەت و عیبادەتتان نزیک ئەبنەوە لەوەی چێژی ئەم کەسانەی ئەم ئەزموونانەیان بینیوە هەستی پێ بکەن. لەبەرئەوە ئێمە هەموومان ڕۆژێ لە ڕۆژان ئەچینە ناو ئەزموونە، ئەو ئەزموونە بە حەقیقی و بە تەواوەتی ئەیبینین و نایشگەڕێینەوە تاوەکو لە دنیا باسی بکەین. هەندێکی کەم لەم موسافیرانە ئەگەڕێنەوە و ئاوا بەسەرهاتەکانمان بۆ ئەگێڕنەوە. زمانحاڵی هەموویان یەک شتە. دڵیان هەموویان یەک شت ئەڵێت. ڕۆحیان هەموویان یەک وتوێژەکا لەگەڵ ئێمەیا. با جوان لێیان تێبگەین. هەر یەکەیان چارەسەری کێشە و موشکیلەیەکی دەروونی ئێمە ئەکات. هەر یەکەیان لە قۆناغێ لە قۆناغەکانی ژیانی ئێمەیا کۆمەڵێ پەیامی خوایی تیایە تا لێیان تێبگەین. ئەبینن کە چۆن ئەم ئەزموونانە دەستکارییەکی قووڵ قووڵی ناخی مرۆڤەکەن، چۆن تەسەورات و بیرکردنەوە و هەڵسوکەوت و ئەخلاق و مامەڵەکردنیان ئەگۆڕێ. چۆن بە ڕەحم و بەزەییە بن، چۆن ناتوانن ڕۆژێ لە ڕۆژان دڵی خێزانەکانیان عاجز بکەن، ئەو بیرکردنەوەی ڕابردوویان ئەڕوات، چۆن ئەبنە کەسانێک کە زۆر خزمەتگوزار و بە ڕەحم و بەزەییە بن لەگەڵ خەڵکا، چۆن ئەبنە کەسێکی ئینسانی خزمەت بە ئینسان بکەن. هەموو ئەمانە لە ئەزموونەکانی نزیکبوونەوە لە مردن، لە قوتابخانەی ئەزموونەکانی نزیکبوونەوە لە مردنە، ئەو کەسانەی بۆ یەک لەحزە ئەو ئەزموونەیان بینیبێ فێری ئەبن و هەتا مردن لەبیریان ناچێ و لەو قوتابخانەیە بەردەوام. دوای ئەم حاڵەتە؟ بەڵێ دوای ئەم حاڵەتە تقریبا دوو ساڵی پێچوو خزمێکمان ئەمری خوای کرد لە سلێمانی ڕۆشتم بۆ تازیەکەی تازە تازێکە کۆتاییە هاو لە ژوورێکە دەنکەنەکە خزمان هەر هێن تقریبا دە نەفەر مەجلیس بڵێن کۆ ببوونەوە دوو کوڕی ئەو مامە سالم بینی. برای فەریق. بەڵێ لە ئەنفالەکەوە من ئەو دوو کوڕیانم نەبینیە ئیستا لەوایە خۆیان گوێیان تێوە بێت عاقبەتا گوێیان تێوە بێ لەوایە خۆیان ئەو شتە بەسەراتت لە ڕۆژێ لە ڕۆژانە چاو پێکەوەی بیگەڕنەوە وتم کاکە باس خەویان کرد وتم من شتێکم بینی خەو نەبوو یەکێ لە براکانی ئێوە لەوێ بوو. فەریق. بەڵێ فەریق لەوێ بوو. وتیان چۆن چۆنی وێکیان مەشغوڵ بوو قسەیە کرد لەگەڵ بڕێتریانە ئەمیان جوان گوێی بۆ گرم و براکەی تری وتم فەریقتان هاو بۆ ماڵمان شەو بوو هاو دوورکا نوێژی شەو نوێژی کرد و لێ یا ڕۆی من ئەمەم بینی وتی فەریقمان نییە. وتی برامان نییە ناوی فەریق بێ. بەڵێ وتی برامان نییە ناوی فەریق بێ. ئەو یەکێکیان وتی. ئەو یەکەیان کە من قسەم بۆ کرد ئەوی تریان مەشغوڵی قسە بوو. کە مەشغوڵی قسە بوو هاتە ناو قسەکەی منەوە بڵێ گوێی تێوە بوو وتی چی چی بۆم بڵێ وتم من فەریقی براتان بوو هات بۆ ماڵمان نوێژی کرد و ڕۆی وتی ڕاستەکا بە براکەی تری وتی ڕاستەکا برایەکمان محەمەوی ناوە وتی محەمەوی برامان لە تەسکەریا فەریقی ناوە. اللە لە تەسکەرا ناوی فەریقە. لە تەسکەرا ناوی فەریقە. تۆ لەوێ پێیان وتی ئەوە فەریقە. بەڵێ من پێیان وتم ئەوە فەریقە و کوڕی مامە سالەیە بە بێ ئەوەی کەس قسەم لەگەڵ ئاکا. بەڵێ بێ ئەوەی کەس چۆن لە دڵی خۆتۆ نیەنیش نیەتی شتێکی ڕاست ڕاستەوخۆ نیەتی شتێ بێنی کە بڵێ ئەم شتە مەسەلەن ئەوە گوڵێکە لە دڵ تۆ نیەتەکە هێناوە دەقیق لەگەڵ زمان تا ئەوە گوڵێکە شتەکەش ڕاستە ئەویش ئەو نیەتەکە هاتە دڵم کە ئەوە فەریقی مامە سالەیە رێک بە تەواوی فەریقی مامە سالە وتیان ئەوە فەریقی مامە سالەیە خەڵکی دێکەی خۆمان. تا ئیسەش نەوبینیوە فەریق. لە ژیانما دوو سێ برایم نەبینیە بەس عەبدوڵایان بە ڕەحمەت بێ بینیومە فاتیحیان ئیسە ماوە هەر بینیومە ئەمانەی تریانم یەک دوو دانەیان بینیوە بەس نازانم ناویان چییە. بەس فەریق نەبینیوە. نەمبینیە لە ژیانما نەمبینیون ئەگەر ئەوان منی بیان بینیبێ بە مناڵی لەوایە منیان بینیبێ بەس من ئەوان نەمناسیون. چون ئێمە مناڵ بووین ئەوان هەرزەکار بوون ئەوان گەنج بوونە ئێ مناڵ لەگەڵ گەنجان جا یەکسەرش تێک چوین لەو وەختەیە کە من بوومەتە هە ساڵ و 9 ساڵ لادێ تێک چوو یان ئەقڵم لەوا بووە پڕ بێتەوە خەڵک بناسم لادێ تێک چووە کە تێکی چوو ئەوە بوو هاتینە مەنتیقەی بازیان و دوایە چوینە ئێران 2003 هاتینەوە 88 بۆ 2003 ئەگەر ناسی کەسێکیش بناسی لەبیر دەچێتەوە ئەوەنە ساڵ ڕەنگی لەبیر دەچێتەوە بەس من کەسیانم نەناسیە بەم شێوە. تەنیا ئەو دوانەیانم ناسیە کە مناڵ بوومە، فڵانە کەس کاکینی ناوە ئەو کاگینی ناوە ئێمە لای بەرغەل بووین ئەمزانی فاتیحیان مەناسی ئەو کوڕیشیان عەبدوڵای ناوە بوو ئەمری خوای کرد بە حادیسەی سەیارە ئەویش مەناسی بەس ئەم فەریقەم نەئەناسی. بەس لە ئەزموونی نزیکبوونەوە لە مردنیشا فەریقە بینیوە کاک فەریق. بەڵێ ئەو ڕۆژەی. ڕەنگی و بیرەچێت شێوەی کە نەیشی بینیوە لە ژیانتا. نەخێر ئیسە من فەریق باڵای بڵێین باڵا و قیافە و شتەکانی ڕێک هاو نوێژی کرد و دوو ڕکات نوێژی شەو نوێژیشی کرد. بەڵێ. ئەگەر ئێستا لە ناو 10,000 کەسا بێ ئەیناسی تۆ؟ بەڵێ ئێستا ئەیناسمەوە. ئێسەکیانە بۆم بێرن ئێسە بە ئاسانی ئەیناسمەوە. ئەوەنە بە وازحی بینیوتە؟ بەڵێ بەڵێ هاتە ژوورەوە وتیان ئەو فەریقی مامەسا. بیریشت ناچێت؟ نەخێر بێ قەت ئەوەم لە بیر ناچێت چون ئەمە خەو نییە. ئەمە خەوم بینیە کاکە پێشتر هەزاران خەوم بینیە ئیسە لە بیرم چۆتەوە نازانم چیم بینیە. یانی خەو تۆی بینی شەو جاری وایە بەیانی هەڵسی وڵای خەوێکم بینی فکرەکەی تۆ نازانی چی بینیە بەس ئەمە خەو نییە ئەم شتە واقعیە واقعی من جوان خۆم ئەبینی دنیام ئەبینی مەسەلە مناڵەکانم ئەبینی ئەم شتە خۆ ئەوە نییە بڵێ ئەمە خەوێکە خەو نەبوو مردنێکی واقعیە بەس خۆ تا ئێوارە باسیشی بکە هەچ کەسێ خۆی نەیبینیە نازانێ چییە باسی چی بۆ بکەی نایشتوانی لە مجێ باسی کەی لەبەرەوە. خەڵک باوەڕ ناکا. باوەڕ ناکا شتەکە شتێکی ئەوە نییە بڵێ زۆر هین بێ باوەڕ بکا بڵێ خەوێکم بینیە تا حەدێ لەوایە بڵێ کورە خەو بینیەتی بەس ئەمە خەو نییە ئەمە مردنێکی واقعیە بەڵێ نە ئازابی هەبوو نە ئازاری هەبوو ڕۆحم لە لاشەم دەرچوو چوومە بان خانۆکە و بان سەقفەکە لە بانیشە جوان لاشێ خۆمە بینی خۆشی جسمی خۆمە بینی بەڵێ زۆر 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 خۆشیش بوو خۆشەکەی باز ناکرێ وە گەڕایشمەوە حەزم نەکرد بەگەڕانەوە ئەوە سێ ساڵ بۆ چوار ساڵە ئەوم بینیە لەوایە سە ساڵی تریش بژیم بۆ ئەو خۆشیە بژیم. ئەو خۆشی کە بۆ ئەو سەعاتە بڵێ بۆ سەعاتە نەخۆشیش نەبووم. ئەم ژیانە واقعیە ئەوەی کە بینیت؟ نە ئەویان واقعیە ئەمیان بە غەریب حساب کە تۆ لە شارێک لە ماڵی خۆتەوە ڕوو کرۆتە شارێکی نەناسیاو لە شاری خۆتەوە لە ماڵی خۆتا ڕوو کرۆتە شارێکی نەناسیاو وەک غەریب هیچ کەسێ نەناسی لەوێ. هیچ جێ و ڕێیەکیش نەبێ لەوێ کە تۆ ڕووی تێ بکەی. ئێمە ئە لێرە واین. لێرە. بەڵێ. ئەمە دوای ئەوە بۆ دروست بوو. بەڵێ. دوای ئەو ئەزموونە بۆ دروست بوو. بەڵێ دوای ئەو خەوە تا ئەوە تاکوو ئەو بەسرا ئینەم بەسەرا نەها و. ئەو حاڵەتە. هەستی ئەو شتان خەوم بینییە هەزاران جار خەومان بینییە. خەو شێوازی خەو فەرق کا ئەمەیان فەرق کا چون ئەمەیان تۆ واقیعییە ئەیبینی ئەوە نییە خەوت بێتی. شتەکان بە چاو ئەبینی خۆت جیای لاشەت جیایە. لاشەشت ئەبینی. بەڵێ لاشەت ئەبینی مناڵ ئەبینی هەمووی ئەبینی گشتی بە یەک جار ئەبینی. ئەو لاشەیەت بەلاوە گرنگ بوو؟ نەخێر نەخێر لاشەکەم بەلاوە گرینگ نەبوو خۆشم لە جەوێکی خۆشا بووم بەس تەماشای مناڵەکان مەکرد لە خوارە مناڵەکان چۆن خەوت بوون ڕاکشا بوون چۆن خۆم جێم لە کوێ داخست بوو لە کوێ لاشەکەم کەوت بوو ئەحتیادی گشتی مەبینی. بەس کە گەڕام و زۆرم پێ ناخۆش زۆر پێ ناخۆش. بەڵێ زۆر زۆرم پێ ناخۆش بوو کە گەڕامەوە ئێسەیش ئاوات بۆ ئەو دەقەیە خوازمەوە بگەڕێمەوە ئەو دەقە بەس ئەو دەقە. مردن ترسی هەیە کاک سەلام؟ نەخێر نەخێر من لە مردن ناترسم بەس لەوایە لە ڕابردووم بترسم لەو تاوانانەی کردوومە دڵی دراوسێیەکم ێشانبێ دڵی هاوڕێیەکم ێشانبێ یا فێڵێکم ئەگەر کردبێ یا دڵی ڕەفیقێکم ێشانبێ ئەلەوە لەوایە بترسم بەس لە مردن ناترسم. و ئەگەر لە مردنیش بترسم بەس لە پێناوی تاوانی ڕابردوومام ئەگەر بترسم. ئەنا خودی مردنەکە خۆی ترسی نییە. نەخێر ئەوەی من بینیم مردن خۆشترین شتە. خۆشترین شت مردنە. بەس کە ئیسە یەکێکی وەک من بینیومە زۆر خۆشحاڵم بمرم بەس ئاخ ئەوەنە لێم ڕۆشن بوایە کە تاوانم نەماوە کە خوا لێم خۆش بووە. بەس لێم ڕۆشن بوایە. کاک سەلام پرسیارێ زۆر زۆر مهمە لێتی بکەم ئەویش ئەوەیە کە تۆ ئاگداری ئەم حاڵەتانە نەبووی ئەم نزیک بوونەوە لە مردن کە ئەمەت بینیوە. قوربان ئەمە من ئاگام لەم شتانە نەبووە ئەمە یعنی ئەم بەرنامەمان لەسەر کردو چەند ساڵە نەخێر چوار پێنج ساڵە بەرنامەی لەسەر قوربان من ئەمەی بەرنامەی ئێوە برادەرێکم هەیە لە چەمچەماڵ مەریوانی ناوە مەریوان غەریب وتم مەریوان شتی مناڵیمە ڕەفیقی مناڵیمە وتم مەریوان شتێکی وام بەسەر هاتووە ئەویش دایکی نەخۆشە وتم بۆ دایکتی بگێڕەوە مردن ئەوە نارێ بەخوا من مردنم بە چاوی خۆم بینیەوە و شتێکی وام بەسەر هات بۆم گێڕایەوە وتی من لەوەی تۆ مهمتر ئەزانم وتم چی لەوەی وتی وەڵا ئەوەی تۆ باسیەکەی کەسی تر هەیە وەکو تۆ ئاوا بینیەتی وتم دەی تخوا بۆم بنێرە ئیتر فەیسبوک کوڕەکەم هینی بۆ دانام مەسنجەری بۆ دانام مەریوان بۆی نادم رێک ئەو بەرنامەی تۆ بوو پیاوێ چەمچەماڵی ئەوەی دوو خێزانی هەبوو ئەوەی بۆ ناردم دانەیەکی تریشیان مستەفا و لەگەڵ ئەوی تریش هەر چەمچەماڵی بوو ئەو حاجی ئاواد حاجی ئاواد ئەو کوڕە قۆزەکە ئەویشی ئەویشی بۆ ناردم ئەو دوانەی بۆ ناردم ئیتر لەوەوە دوای ئەوە دەورە چوومە ناو بەرنامەکانی تۆوە ئیتر دوای ئەو بوو مەریوان قسەی لای تۆ کرۆ کە کەسێک ئەوەت بینی دڵ زۆر خۆش بوو کە ئەمە شێوەی ئەوەی خۆت خەڵک بینیوێتی. دڵم خۆش بوو کە ئیتر بەڵێ خەڵک بینیەتی کەوا دەمەوەی منیش ڕاستە مردنەکەم تەواوە. هەستم کرد بەڵێ تەواوە مردنەکەی من ڕاستە. ئەمانەم گشت. کاک سەلام چ شتێکی لە ژیانی تۆیا گۆڕیوە ئەم ئەزموونە؟ مامۆستا پێشتر من توندڕەو بووم تۆزێ. توندڕەو وەکو دین نا بڵێین لە ناو دینا توندڕەو بووم لە لایەنی ماڵ و مناڵە تۆزێ توندڕەو بووم لە بەرامبەر لە وایە ڕەفیق و برادەریش تۆزێ توندڕەو بووبێتم ئێستا زۆر بە تەحەمولم. بە ڕەحم. ڕەحمەکەم لە ئەناس بەدەرە هەتا مناڵەکان چۆلەکەی سەر لە ماڵمانە لەسەر دارەکانە ڕازی نیم هیچ کەسێ چۆلەکەی لەو چۆلەکانە بکوژێ. دوای ئەوە وا لێهاتووە؟ بەڵێ. دوای ئەوە گۆڕاوی؟ کە خۆم کەسێ بووم هەتا هینم هەیە ئەم ساچمەزەنەکەیشم هەیە خواخوام بوو چۆلەکەی بێتە حەوشەکەوە. بیکوژم بۆم کوشتم داون مناڵەکان بۆ شکر محتاجیش نەبووم بەس ئیستە بۆیان نییە هەتا مناڵەکانیشم ئەوەی ببینم چۆلەکەیەکیش بکوژێ ئازابێ دەم ڕازی نیم چون هەر شتێ لەم دنیا توی بینی هەموو ژیانی خۆی خۆشەوێ. لێپرسینەوەی لەسەرە. حەز بەوە ناکەم هیچ کەسێ دڵی لێم بێشێ. حەز ناکەم درۆ لەگەڵ کەسا بکەم. حەز ناکەم بە هیچ شێوەیە لە ژیانما حەزم بە ڕێزیلی هەر نەماوە. یعنی حەز تەماعی دنیا زۆر کەمە بێتەوە. زۆر زۆر شتێکی وەکو یاری لێ دنیا لە چۆن چۆن هەستەکەی کە ئەو ئەزمونە ئەو دەستکاری توی کردووە ئەو حاڵەتە ئەو گۆڕێ ئەو گۆڕێ خۆی ئەو گۆڕێ ماتیشی ئەکا. لە زۆر شتا خۆتی تێڵ ناقورتێنی وەک جاران نییە ئەو گۆڕێ بێ ئەوەی تۆ بگۆڕێ خۆی ئەتگۆڕێ بەدەست خۆیشت نییە ئەوە نە زاڵە بەسەر تا بە ئاسانی ئەو شتەی کە پێشتر بۆ نەکراوە ئەم بە ئاسانی لە ناوێ با لە گیانتا نایەڵێ پێشتر من تووڕەبوونێکی لە ناز بەدەرم بۆ نەمتوانێ قەت زاڵم بەسەر خۆما بەس ئەو بە ئاسانی زاڵ بوو بەسەر یانی ئاواتە خوازی کە ئەو حاڵەتەی کە هەت بوو لەو سەعاتەیە لە تەواوی ژیان تا ئەو حاڵەتە بۆ دروست بێت تۆ جارتر. ئاواتە خوازم یانی جا خۆ بە ئاوات نییە ئەگەر بە ئاوات بێ ئاواتم ئەم دەقەیە خوای گەورە گوێی لە من تۆیە گوێ لە من تۆ نییە ئاگای لە من تۆیە ئەگەر بە ئاوات بێ من ئیسە لێرا داوا لە ئەڵای گەورە ئەکەم بەس لە تاوانەکانم خۆش بێت بمباتەوە ئەو جێیە. کە تۆ یەک یەک تۆزیشی بینیوە. بەڵێ من تەنیا چوار سێ متر بۆ چوار متر بەرزی کمۆ ناو نورێکا بووم نور بوو نور بوو. نورەکە وەکو لای دوا بوو نور بوو یعنی خۆشیەکەی لە ناس بەدەرە ئەوەی مایەی مشکیلە و خەم و خەفەت بێ هیچی لای تۆ نییە تۆ خەڵکی ناو خەم و خەفەت نیت مرۆڤی ئێرە نیت بەڵێ تۆ مرۆڤی ناو ژیانی مایە خەم و خەفەت نیت تۆ مرۆڤێ جیاوازی حوڕی. لەوێ. بەڵێ بینینیشت فەرقەکا تۆ من سەیرەکەی سەقفێکی زلە ئەم سەقفە زلە لە پێش چاوم سەقف نەبوو هیچ نەبوو کە زستان بوو کە سەرما سۆڵە بوو ماڵ و مناڵم ئەبینی هەمووی ڕاکشاوە سەقفم نەبینی سەقفەکەم نەئەبینی کە کاک فەریق هاتە ئەم دیوی دیوارەکەوە کاک فەریقم بینی هاتەم دیو دیوارەکەوە دیوار نەڕوخا کاک فەریق لێیا ڕۆشتەوە دیوارەکەوە دیوار جوڵەی نەکرد پەنجەرە و دەرگا داخرابوو و کوڕیان نییە ناوی فەریق بێت تا من ئەمە بیناسم یا بینی بێتم پێشتر لە ژیاما نەمدیە تاکو لەو تازیا بە براکەیم وت یەکیان وتی نیمانە برامان نییە بە ناوی فەریق لە وایسە خۆیان گوێیان تێوە بێ هەش نۆ نەفەر شایەتە لەو مەجلیسا یەکیان وتی برامان نییە بە ناوی فەریق یەکیان وتی با برامان هەیە فەریقی ناوە بە تەسکەرە محەمەوی ناوە بەس بە تەسکەرە من فەریق بە براکەی وتی نانا محەمود لە تەسکەرە فەریقی ناوە ئیتر نازانم مەسەلەکە چیەوە ئەو لە تەسکەرا فەریقی ناوە من بە فەریق بینیم بەس ئەو خۆی محەمەوی ناوە. کاک سەلام من ئەخیر پرسیارت لێ ئەکەم زیاتر مانوو ناکەین ئەویش ئەوەیە کە کاک سەلام ئامۆژگاری چییە بۆ ئەوانەی لە کوردستانە کە ژمارەیەکی زۆر لە خەڵک ئەم ئەزموونەی بینیوە چیان پێڵی بۆی بیگێڕنەوە؟ وەڵی مامۆستا خۆی سێ ئێمە بیشی گێڕینۆ لەوایە کەس باوەڕمان پێ نەکا. لەوایە هەنێک کەسی ژانی خۆت لە هەستی خۆتا واستەکەی نایگێڕمە لەبەرەوەی گاڵتەم پێکەن واستەکەی یا لێی تێناگەن. بەڵێ کەس لێی تێناگا چون من لە ناو شتەکا بووم تێئەگەم ئەڵێ چی ئەزانم چی کردووە لە کوێ بووە هەمووی تێگەم بەس ئەوەی نەیدێ تێناگا و زۆر مهمیش نییە بەلایەوە بەس من ئەڵێم گێڕانەوەی باشترە. گێڕانەوەی باشترە. بۆ خەڵک. خەڵکانێکمان هەیە دایم لە مردن ئەترسن، مردن وایە، مردن وایە، نەخێر خۆشترین شت مردنە. خۆشترین شت مردنە. بە ئیمانەوە بەس. بەڵێ بەڵێ بەس ڕابردووت پاک بێ. خۆشترین شت مردنە هەر لەعزەیە بێ گەورەترین خەڵاتە کە خوا یا بە تۆ. گەورەترین خەڵاتە گەورەترین خۆشیە لە ژیانە ینی هەموو دنیا بن بە تۆ بە یەک لەعزە تۆ خۆ بکەن بە پاشای گشتی و چی زێڕ و زیوی دنیا هەیە هەمووی بەنێ بە یەک لەعزە. بەو تەماحانەی خۆشی دنیاوە بە هەموو تەماحەکانیەوە بە یەک سەعاتی بڵێن ئەمە هەمووی بۆ تۆ ناگاتە مسقاڵە زەڕەی خۆشی ئەو دەقە. بەس هەق وایە بیشی گێڕنەوە هەق وایە بیگێڕنەوە قەیچیەکە با خەڵک من ئەیگێڕمەوە با باوەڕم پێ نەکەن من ئەیگێڕمەوە خۆ بەزانم بە ئیجازەی خوا ئەوەی بینیومە بە ئیجازەی خوا نە زیا ئەخەمە سەری نە کەم ئەخەم نە کەمی ئەکەم ئەوەی بینیومە هەتا مردن ئەگەر تەمەنم 45 ساڵە بێ ئەگەر 145 تر بخەیتە سەر تەمەنم وازانم ئەم دەقەیە بیر ناچێ بەس بە هەزاران خەو بینراوە لە بیرم چۆتەوە ئێستا لێم بپرسە سێ ڕۆژ پێیستە چی خواردووە وەڵایی نازانم مەگەر سەعاتی فکری بۆ بکەمەوە تا بزانم چی چی خواردووە بەس ئەوم لەبیر ناچێ مەحاڵە لەبیر چوونی و مەحاڵە خۆشیەکانیشی مەحاڵە ئەو خۆشیە مەحاڵە ببینرێتەوە جارێکی تر خوا بیکاتەوە قسمەتمان. ان شاء اللە بە ئیمان و بە سەلامەتی ان شاء اللە. بەڵێ خوای گەورە بە سڕینەوەی تاوانەکان بیکاتەوە قسمەتمان ان شاء اللە خۆشیە لەوە خۆشتریش. ان شاء اللە خوای گەورە جەزا واتۆ کاک سەران گیان خوا دەستەکانت خۆش جەزای بێت ئێوەش بداتەوە. زۆر عەزیەتمان داین. وە خوا بیکاتە مایەی هیدایەت بۆ کەسانەی کە بە شوێن خراپا ڕۆشتوون ئێمەش هەموومان گەنج بووینە خراپەمان کردو خلافمان کردو هەموو شتێکمان کردو ئاقیبەت گەڕاینەتەوە. خوا بیکاتە مایەی هیدایەت بۆ گەنجەکانمان و بۆ بەرپرسەکانمان چون بەرپرسەکانمان بگەڕێنەوە ژیانی ئێمەش خۆشەبێ ژیانی وڵاتەکەیشمان خۆشەبێ بۆ بێتە مایەی خێر و بەرەکەت خوا بەرەکەتی زیاتریشمان بۆ بارێنێ. خوای گەورە سەلامەتت کا کاک سەلام. ئەوان نا.